بەهۆی غازاتی سۆپای نەوتەوە ژن و مێردێکی تەمەن 81 ساڵ لە گەڕەکی عەلیاوە لە ناحیەی خەلیفان گیانیان لەدەستدا. ژن و مێردەکە بەساڵاچوون، شەو سۆپاکەیان نەکوژاندۆتەوە و بەهۆیەوە غازاتی دروستکردووە و بۆتە هۆی گیان لەدەستدانیان. لۆ ئەوەی کە جەنابی مام مستەفا کەسێکی نوێژخوین بوو، کەسێکی مەئمومی خۆمان بوو، بەردەوام لە مزگەوت الحمدللە سوێ مزگەوتێ کرد، بڵێن پێنج فەرزە لە مزگەوت مەوجود بوو، یعنی یەک بوو لەو کەسانی کە بەردەوام بوو، الحمدللە ئەهلی دین و دیانەت بوو، ئەهلی مزگەوت بوو، ئاخری تەزبیعاتش ئەماوە، یعنی کەسێک نەبوو لەو کەسانی کە بلێن هەر سەلام بدرێتەوە بڕوا وەکی کەسانێکی ئەو بەردەوام بوو الحمدللە سەعاتێک نیو سەعات پێش ئەوەی مەلا بانگ بدا ئەو مەوجود بوو لە مزگەوت الحمدللە بەڵام جێی ئەسەف ئەوە بوو کە نوێژی عیشای کە کرد لە دوای من نوێژی بەیانیەکەی زۆر چاوەڕوان کرد و سبحان الله زۆر جا تەخەوە ما وتم لەوانەیە ئەو جارێک وەکو ئەو جارەی بی تەخەو ما بەڵام نەمانزانی کەوا خەوەکی قیامەتیە. انا للە و انا الیه راجعون خوا لە هەموو لایەکمان خۆش بێ یاڕەبی لەو پیاوەش ان شاءاللە جێ و مەکانیان بەهەشت. بەپێی وتەی کەسوکاری دوای ئەوەی نیوەڕۆ یەکێک لە کوڕەکانی کە جیرانیان بووە نانیان بۆ دەبات لە دەرگا دەدات دەرگا ناکەنەوە و کوڕەکەی تەلەفۆن بۆ دایک و باوکی دەکات کە وەڵامیان نابێ دەچێتە ماڵەوەیان و دەرگاکان داخراون دوای شکاندنی دەرگاکان دەبینێت گیانیان لەدەستداوە. سۆبەی نەوتی هەڵچووبوو، دووکەرێکی زۆر لە ژوورێ پەیدا ببوو، ئەوەش کووە دیار کەت نیوەڕۆیەکەی شیویان لە بۆ بردبوو، نیوەڕۆیەکەی کە شیویان لەوەر بوو دەرگەی نەکردبەوە، مندالەکان ئەوانی شیویان بردبوو لەو لە ڕێگا گەڕانەوە، دوای ئەوە لێپێچینەوە بۆ مام و برایەکم ئەچن دەرگا ناکەنەوە، تەلەفۆنیش ئەکەن هەر ناگریتن. کە تەلەفۆنیش ئەکا هەر ناگریتن ئیدر تەواو ئەرێن ئیلا شتەک هەیە دوای ئەوە دەرکەکە ئەشچێنن ئەسنە ژوورێ ژوورەکە تەواو تەواو دووکەڵاویە سۆبە هەڵچووە سۆبەی نەوتی ناوچە دوای ئەوە ئەسنە سەر جەنازەکە بەداخەوە هەردووک جەنازەکە وشک بووینە ڕق ڕق بووینە چونکە هەناسەکە عەفوان ئۆکسجین لە لەشیان نەمابووە دوای ئەوە بەداخەوە گیانیان لەدەستدا بەو شێوەیە. دوای ڕەوانەکردنیان بۆ نەخۆشخانەی فریاکەوتنی خەلیفان، دەردەکەوێت هەردووکیان گیانیان لەدەستداوە، دواتر تەرمەکان بۆ پزیشکی دادی سۆران ڕەوانەکران بۆ زانینی هۆکاری گیانلەدەستدانیان و دواتر ڕادەستی کەسوکاریان کرانەوە و لە ناحیەی خەلیفان بەخاک سپێردران. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی خەلیفان.